لە باس و خواسەکانی نێو Adobe Photoshop ئێمە بەردەوامین، لەوانەیە ئەمڕۆمان دادەینە سەر tool ێکی تر کە ڕەنگە ئەویش بە شێوەیەک لە شێوەکان کاری جوانی پێ ئەنجام بدرێ. خۆشەویستان، ئێمە باسی clone stamp مان کرد کە لێرە هەبوو. لە خوار clone stamp شتێکی ترمان هەیە پێی دەگوترێ pattern stamp tool. ئەبە بزانین pattern stamp tool چی پێ ئەنجام دەدرێتن بۆ تۆی ئازیز و گوڵ. Pattern stamp tool عەینەن وەکو tool ەکانی تر لە بەشی option bar دا دەستکاری کۆمەڵێک خەسڵەتی هەیە کە دەکرێتن تۆ لە tool ەکانی تر باسمان کردووە، هەمان جۆر و تاس و حەمام و ئەو شتانەیە کەوا بوونی هەیە. جا ئەزیزان خۆشەویستان، لێرە تۆ brush ەکەی خۆت هەڵبژاردووە، دەتوانی گەورە بچووک وەروا جۆریەتیەکەی hardness ەکەی زیاد کەی کەم کەی بەدڵی ئازیزی خۆت. دەتوانی brush ێک بۆ خۆت هەڵبژێری، دی لێرە pattern ێک لە pattern ەکان هەڵدەبژێرین و منە ئەو pattern ە هەڵبژێرین. وەکو brush ێک دەتوانین چ پێ ئەنجام بدەی؟ برێن printing یان بڵین داتاشینی پێ ئەنجام دەی بە شکلێک لە شکلەکان، هەروەکو ئێستا لە بەرچاوی ئەوی بەڕێز زێدە خۆشەویستدا ئەو وێنەی کەوا لێرە بوونی هەیە وەکو pattern ێک دەتوانی بیکێشی. جا دەتوانین کلیکی لای ڕاست بکەی، کلیکی لای ڕاست بکەی کلیکی لای ڕاست بکەی، باشە. وەروە دەتوانی Alt دابگری، کە Alt ت داگرت هێنان و بردن بکەی، هێنان و بردن بکەی، چی بکەی؟ Hardness زیاد بکەی یان brush ەکەت زیاد و گەورە بکەی، hardness ی زیاد بکەی یان کەم بکەی. دەست لەسەر Alt بی، دەست لەسەر Alt بوو، ماوسەکە بجولێنی بۆ لای سەرەوە و خوارەوە hardness ی زیاد و کەم دەبی، بۆ لای ڕاست و چەپیش بجولێنی حەجمی brush ەکەت بۆ دیاری دەکا. ئەوەش شکلێکی ترە، شێوازێکی ترە لە بۆ دیاریکردنی hardness و وەروە size ی brush. نمونە ئێستا ئەگەر ئێمە hardness ەکەی زیاد کەین و بۆ حەجمە بیتن، ئەو جارە کە دەیکێشی دەبینی feather ێک لە دەوروبەری، feather ێک لە دەوروبەری ئەو brush ەی ئێمە هەیە کە پێ دەگوترێ pattern brush. وەروە کۆمەڵێک pattern بوونی هەیە لێرە دەتوانی هەڵیانبژێری ئیستیفادەی لێ بکەی بەدڵی خۆت. وەروەها مفاجئەیەکی تری، surprise ێکی تر و وەروە gift ێکی تریش هەیە، دەتوانی خۆشت بە دەستی خۆت بەو دەست و پەنجە نازدارەی خۆت چ بکەی؟ Pattern زیاد بکەی، pattern زیاد بکەی یان کەم بکەی. بێگومان تۆ بڕێک لێرە لەو tool ە فێر دەبی، بڕێک لە tool ێکی تر فێر دەبی، خەسائیس و تایبەتمەندییەکانی نێو Adobe Photoshop هەریەکی تۆزێکی لێ فێر دەبی. لە کۆتاییدا تۆ دەتوانی بە بەکارهێنانی بیرکردنەوەی خۆت، بیرکردنەوەی داهێنانەی خۆت، بە لێکدانەوەی خۆت دیزاینێکی جوان دروست بکەی. لێرە pattern بەکاردێنی، لە جێیەکی تر شتەکی تر بەکاردێنی، بەم شکل و شێوەیە تۆ ئاستی خۆت لە بواری graphic design ڕۆژ بە ڕۆژ بەرەو پێش دەبەی، هەرگیزا و هەرگیز لەسەر ئەو ئاستەی کەوا ئەمڕۆ هەتە، ڕەنگە هەفتەیەک بێتن، ڕەنگە مانگێک بێتن دەستت پێکردووە، هەڵسەنگاندن لەسەر خودی خۆت مەکە، پاش ساڵێکی تر لەو دەقە و سەعاتە وەرەوە هەڵسەنگاندن بۆ خۆت بکە، بزانە چ سوپەر پاڵەوانێکت لێ دەرچووە لە بواری graphic design دا. بۆیە هەرگیزا و هەرگیز لە ژیانتدا لە هەر کار و پیشەیەکدا خۆت یانی برین خۆ هەڵسەنگاندن لە بۆ خۆت مەکە، judgment لە بۆ خۆت مەکە، خۆت مەسەنگێنە لەسەر ئەو دەقە و سەعاتەی کەوا ئێستا تێیدای. تۆزێکت با پێ بچێ، با experience دروست بکەی، ئەو کاتی خۆت دەبینیەوە کەوا چۆ کەوا تۆ چ پاڵەوانێکی. جا ئەزیزان خۆشەویستان، لە نێو pattern دا خەسایسێکی تر بوونی هەیە کە ئەلێرە لە زۆربەی لە version ە نوێیەکان بوویتە icon، ئەگە icon یش نەبوو impression effect هەیە. کاتێک کەوا تۆ impression effect ت داگر، تۆزێک pattern ەکە تێکەڵ و پێکەڵیەکی بۆ دروست دەکا، ها هەروەکو دەیبینن بەم جۆرە pattern ەکان دادەنێ، بەم جۆرە دەیکاتە impression و هەروەها دایدەنێ. بۆ ئەوەی بە جوانترین شێوە ئەم خەسایسە ببینین، Alt دابگرە، لەگەر کلیکی ڕاست چ بکە؟ Hardness ەکەی، hardness ەکەی بکە zero، بۆ لای خوارەوە بیهێنە. بەم جۆرە ها دەیبینی کەوا ڕەنگەکان تێکەڵی یەکتری ناکاتن، هەموویان لە تەنیشت یەکتری دادەنێ. ئەمە لە بۆ زۆر شێواز و شکل بەڕاستی سوود و قانزازی هەیە لە بواری گرافیک و دیزاین و ئەو جۆرە شتانەدا، بەڵام دەتوانین لە بواری چی ئیستفادەشی لێ بکەین؟ لە بواری بڵێن هەڵبژاردنی تەنسیقی color، تەنسیقێک بۆ ئەو دیزاینێکەوە تۆ لە مێشکتە. ئەویش ئەگەر ئێمە بینە سەر brush ی خۆمان، بڵێن بەشی brush، brush setting بکەینەوە، spacing ی زیاد بکەین، spacing ی زیاد بکەین ئەلێرە کاتێکەوە spacing مان زیاد کرد بۆ ئەوەی color ەکان. Color ەکان کە بەو pen ە بەو brush ە دەکێشین لە تەنیش یەک دابنێ. دەتوانین تنسیق الوان لەو color انە وەربگرین. نمونە تۆ بتەوێت لە دیزاینەکەی خۆتدا کەسک و استفادە لە کەسک و زەرد بکەی، کەسک و ڕەش بکەی، کەسک و ئەو ڕەنگە بکەی، بەم شێوەیە تۆ دەتوانی وەکو layer ێک بیکێشی. Layer ێکی نوێ برێن بکەینەوە. ئەو سێ ڕەنگە، ئەو سێ چار ڕەنگەی کەوا لێرە دادناوە وەکو چێ؟ وەکو تنسیق الوان، یان وەکو تنسیق الوانی پرۆژەکەی خۆت بەکاری بێنی لە ڕێگەی eyedrop بێ سەر ڕەنگەکان، لە ڕێگەی برێن eyedrop بێ ئەو ڕەنگانە هەڵبژێری، ئینجا ئیش و کارەکانی خۆت پێ ئەنجام بدەی. ئەمە سوود و قانجازەکەی زیاتر لە مەجالێکی تردا بەدیار دەکەوێتن، ئەویش ئێستا دێینە سەری. بەس تکایە ڕجائەن خۆشەویستان ئازیزانی کەناڵی بیرۆکە subscribe ی کەناڵی بیرۆکە لەیاد مەکەن، ئێمە خۆشحاڵ دەبین بە subscribe ەکانی ئێوە بە active کردنی کەناڵی بیرۆکە بە هیمەتی خوای گەورە و وەروە بە تەوفیقاتی خوای گەورە و بە هیمەتی ئێوە بزانین کەناڵی بیرۆکە ناگەینینە 10,000 subscribe، ئێستا نزیک بۆتەوە. ئەگەر هیمەتێک بکەن، ئەگەر هەر کەس لە ڕاستەخۆ هیمەتێکم بۆ بکا سوپاستان دەکەم، بە ئاگادارکردنەوەی خزم و کەس و دۆست و برادەرانی خۆتان، بە بەکارهێنانی زیاترین user لە بۆ subscribe کردنی کەناڵی بیرۆکە، تاوەکو ببینە ئێمەش ببینە چەند ببینە دەکەی دەکەی هەر وشەی کەی بەکاربینین لەنەو پاش جارێ لە بۆ ئێمی زووە. ئینجا خۆشەویستان کاتێک کەوا تۆ دیتە سەر pattern pattern دەتوانی بێی ئەلێرە بێی لەسەر ئەو setting ە کلیک بکەی، نمونە pattern ی تر بێنی کە لەنێو فۆتۆشۆپدا نییە، تۆ download ت کردووە، دێی ئەلێروکانە یەکسەر دەچێت چێن دەرێ import pattern. لە هەر شوێنێک لە نێو کۆمپیوتەرەکەت pattern download کردبێتن ئەوە دەتوانی لێروکانە بەکاری بهێنیت و داخلی نێو ئەدۆب فۆتۆشۆپی بکەی. بۆ ئەم مەبەستە من سایتێکم بۆتان دیاری کردووە، ڕەنگە سایت زۆر بێتن بەڵام ئەم سایتەمان هەیە ئەلێروکانە My Photoshop Brushes. دەتوانی لەوێن دەرێ ها بچێ سەر بەشی pattern ەکان، جۆرەها pattern download بکەی، هەر کلیک دەکەی هەمویان free ە، هەر pattern ێک لەو pattern انە ویست لە ئیش و کاری خۆت ئەگەر بتەوێ بەکاری بێنی ئەوە دەتوانی لێرە زۆر بە سانایی download ی بکەی. نمونە من pattern ێکم already بۆ ئێوە download کردووە، بچینە سەر desktop، لە desktop بچینە چێن دەرێ چێن دەرێ چێن دەرێ ئەوە نووسرا folk pattern، با بیکەینەوە ئەمەشیان بکەینەوە، دەبینین ئەو pattern ەکەیە کەوا من download م کردووە. Load ی لێ دەدەین، کاتێک کەوا تۆ load ت لێدا دێتە ژێر ژێرەوە دەبینی لەوێن دەرێ سێ چار pattern مان هەیە. بۆ نمونە impression ەکەی لا ببەین بزانین ئەو pattern ە چۆنە. ئەها بەم جۆرەیە. ئەوە spacing یشم زیاد کردووە، spacing ی کەم بکەینەوە بەم جۆرە یەکسەر بڵێن ئەو ڕەنگ و شکل و شێوە و ئەو brush ەی کەوا ئێمە ئەمانە یەکسەر بکێشین زۆر بە سانایی، زۆر بە ئاسانی، زۆر بە زۆر شتی. بە Alt ەکەی دابگرین، Alt ەکەی دابگرین تۆزێک گەورەکەین. ئێستا برێن ئەوە ئەو pattern ە بوو کەوا ئێمە هەمان بوو. دەتوانین چۆن زیاتر ینی تێ ئیسفادە لێ بکەی؟ زۆر جاران تۆ چ بکەیەوە layer ە نوێ بکەیەوە باشترە. کاتێکەوە layer ە نوێت کردەوە دەتوانێت وەکو layer ێک تەعاملی لەگە بکەی لای بەی بیهێنی، واروەها دەتوانی گچکە گەورە گەورە گچکەش بکەی. ئەمە بۆ تنسیق الوانیش دەتوانی ئیسفادەی لێ بکەین. چۆن چۆنی نمونە بە ئەمە ئەوە ڕەشکەنەوە layer ێکی تازە دەرەجە یەک لە ناو pack ە دروست بکەین، بینەوە سەر brush، باشە brush ەکە لۆ ڕۆی ئێ spacing ی زیاد بکەینەوە، ئەو spacing مان زیاد کرد، وەروە impression یش دابگرین. کاتێکەوە impression مان داگرت وەروە Alt و نا ئەوەی زیاد نەکەم hardness ەکەی باوەچ خۆی بی. کورە کاکە وەرە کورە وەڕە ئێ brush ەکە تۆزێک بچکەینەوە دەبینین impression ەکە دابگرینەوە و بێ ڕەنگەکان تێکەڵ بکە. ئێستا دەتوانین بڵێن لەو pattern ەی کەوا ئێمە ئەڵمان بژارد چەند ڕەنجێک بەدەست بێنین. ئەها بەم شێوەیە چەندەها ڕەنجی تێدایە، دەتوانانی وەکو تنسیق الوانی خۆت وەروە دەتوانانی هاتوچۆی پێ بکەی، گچکەی بکەی، گەورە بکەی، لەبەر ئەوەی لە ناو یەک layer ی تۆ ئەو pattern ە داناوە. جا ئازیزان خۆشەویستان ئەوە لە 10 دەقە نزیک دەبینەوە، بۆیە من لێرەدا دێمە کۆتایی وانەی ئەمڕۆمان. خودای گەورە پشت و پەنای هەمیشەیی هەموو لایەکتان بێت و ئێوەش هەڵسن بە download کردنی pattern ەکان و من چیم کرد دووبارەی بکەنەوە، داهێنان بکەن، لەمن زیاتر بکەن، ئێوە گەنجن و تواناتان زیاترە، مەجال و مەودای بیرکردنەوەتان تیژترە، خوای گەورە تۆفیقتان بدا ان شاء اللە لەگەل مام تۆفیقی. زۆر okay بەخواتان دەسپێرین خواتان لەگەڵ.